ماڵە جوانەکەی سەعدی ئەی ئەندامەکانی ماڵی سەعدی ئەمە قسەی گەورە ناکەم ئەمن فشە فش و هات و هاوار و هەرا هۆسیان ناکەم ئەمن بەردەوام دەم لە خزمەتکردنتان ئەمن هەوڵ دەدەم ئەو ساڵی ڕابردوو چۆن خزمەت بکرد ئەو ساڵ زیاتری دەکەم ماڵەکە ئاوەدان دەکەمەوە خواردنەکان زیاد دەکەم ئەتوێتت مەطعەمە هەرچی ڕێستۆران دێ هەتا ئێستا تاقی نەکردەوە دەدبم ئاڵتون تۆزێک زەحمەتە بەڵام هەوڵ دەدەم کاسبی حەڵاڵ ئاڵتونت لۆ پێ دەکڕم ئەمن عەدالەت لەو ماڵەی بەرپا دەکەم ئەمن کابرایەکم ناوم سعدی عەدالەتە کێ باسی عەدالەتەکە تۆ عەدالەتەدا بووایە ژنە بەسەر ژنی یەکەمان نایەنە ناوە شەرەڕێک پێدایە دوایە وەکو خۆشەویستی هەردووکانم وەکو یەک خۆش دەوێ ئەواڵی چی یعنی هەنارە لە من خۆشترەوەیە؟ قسەی انتخاباتی قسەی سعدی تۆ ئیسە باسی خۆشەویستی هەمووان دەکرد هەردووکیان خۆشەویست خێرەیسان لیمۆ هەناری فڕەیە ڕەشید انتخاباتە دەبی هەمووان ڕابچێشینەوە خۆمان ئەوە خڕوقاتە من قبوڵی ناکەم دەلێگەڕێ با درۆگانی بکە گۆت ئەڤولی گەڕێبا و تارەکەی با ڕەشید ئەو قورعانەی نییە هەموو قەلبت دەچێت لێ گەڕێبا و تارەکانی با بەترەق ڕێژت دەکەم ڕەشید فەرموو کاک سعدی لە چێن دەرێم لە خزمەتی بووم خزمەتی یەکە بێکەتان دەکەم زیاتر و زیاتر نییە ئاوەدانی دەخەمەوە ماڵێ مۆبیلاتەکەی دەگۆڕم ڕەنجی دیوارەکەی دەگۆڕم هەرچی ئەکسسواراتە لە بۆ دەکڕم لۆ تو بەرجی تایبەت ڕەشید شاڵت لۆ دەکڕم شاڵ دەبی باشترین شاڵی ئەسلی لە بۆ بکڕم پیف سعدی لەم ڕۆژانە لە بازاری کۆنەکە قاتێک کۆنە بۆ نەکڕیم خێرەیسە قاتی جلم خاتی شاڵم بۆ کڕی دوزری جوانم بۆ کڕی ئێستا ئیشم بەدەم کتە خڕوقات دەلێ گەڕێ کاکە ئەسا هەندێک شتی تایبەتی هەیە دەبی لەگەڵ کەسە تایبەتەکان بە تایبەت باس ئەو لە وتارەکەی توایی چینەوە واز لێ من و هەروەها پرۆژەمان لە بۆ هەموو چین و توێژەکانی کۆمەلگا هەیە لە بۆ مامۆستایان لە بۆ فەرمانبەران لە بۆ ئافرەتان لە بۆ خەوخۆشان پرۆژەمان هەیە حەسەن چیە جێم لێ بگرە کاندی بە قسەکانی من تێکچووی و هەروەها پیاوان حەقی خۆیانە چوارژن بێنن شەریعەتەکە تەواو دەکەم و پێویستە پیاوان چوارژن بێنن پرۆژە نییە نابێت تا دووژن قەی ناکە تا دووژن قەی ماڵتان ئاوان نەبی ئەرێ وەڵڵا یەک مەوزوعتان بەدڵ نەبوو هاکردتانە وایە کاکێ هێشتا نایە لێ گەڕێن با وتارەکانی هێشتا نایە فەرموو کوڕەکەت دەیگوت کوڕەکەت باسی وەفاداری دەکرد پرۆژەی وەفاداری لە لای من فەرقی هەیە عەکسی ئەو پیاوێک ژنی بمریتن پێویستە ژن بێتەوە حەقی خۆیتی بابە شەڕە پێدایە بۆ تووشی غەڵە دەبیتن دەبی کەسە خزمەتی بکاتن وە ژنێک ئەگەر مێردەکەی مرد پێویستە شوو بکاتەوە کەواتە هەر بژی کاکە سعدی ئاواتان دەهێنتە دی هەر بژی کاکە سعدی ئاواتان دەهێنتە دی هەر بژی کاکە سعدی ئاواتان دەهێنتە دی دەنگ بدەن بە سعدی ئاواتان دەهێنتە دی تەواو بوو تەواو بوو کاک بۆستم بە یارمەتیتان خۆشەویستانی من کەمێکی تر پرۆسەی دەنگدان لە ماڵەکەی سعدی دەست پێ دەکات